بەش بە چەند ساڵێک زیاتر لە وادەی ئاسایی خۆی خوێندنەکەیان تەواوکەن و بەوتی خۆیان دەڵێن دواکەین لە پرۆسەی خوێندن. دەچمە لای خوێندکارەکان شوان دەمەوێت لە زاری خۆیانەوە زیاتر مەعاناتیان بپرسم. بەڕێزمەوە بەڕوونی گرفتان چییە؟ توانەوێت چی بڵێنەوە؟ پێشەگەی بەخێرات دانەکەم. لە ڕاستیە ئەمە مێڵێنم شتە ئێمە گرتومانەم شێوازە ئەمە نەچووکاتیکردنە بەزانکۆ نەی شتێک، بەڵکو ئەمە مافی ڕای خۆمانەیە. ئەمە مانەوێت ئەو دەرزانە لە کاتی خۆیان بڵێن بخوێنین. سەرەتا پێش هەموو شتێک پێویستەوە بڵێم کە ئەوان ڕێگەنەیان بە میدیای ئازاد کە بچێتە سەرەوە ئەوە یەکەم کێشەیە لە سەری زانی. بەڵام ئەگەر بچێتە گرفتەکەتان بە شێوەیەکی گشتی گرفتی ئێوە چییە؟ بەڵێ، ئێستا بڵین باسێکەکەم مشتەکان کێشەی ئێمە بڵین ئەوەیە ئێمە لەو ساڵەیە کە من هاتوومەتەم زانکۆیە وەک نەک من ئەم هەموو تەلەبێ هاتوتەم زانکۆیە بڵین ستادی پلانێکی پێدراوە، بڵین خشتەیەکی پێدراوە بە پێی ئەمانە کە پێڵین فلۆ چارت. ئەم دەرزانە پێویستە تەواو بکات و لەو کاتەیە و هەر کاتێ ئەکسسی هەبێ بۆی بدوانێت بیخوێنێ. ئەم دەرزانە پێویستە وەربگرێت بەبێ هیچ منەتێک هیچ هیچ شتێکیتیان نیە. بەڵام ئێستا بڵین دەرسەکان بەو شێوەیە نییە و بەو شێوەیە ناتوانین ئێمە ئەو دەرزانە وەرگرین و تەواویکەین. زۆربەی زۆرمان ساڵ دوو ساڵ تەخیرە بین بەبوونی ئەو شتەوە. ئەو تەخیربوونی ئێوە جارێکی تر پارەتان لێ وەرەگیرێت ویان لەسەر ئەو حسابەیە کە لە یەکەم جار لەگەڵیان ڕێککەوتن؟ بڵین وەکو پارە وەرگرتنەکە چییە؟ هەنێ کات لە ڕووی حسابات و شتەوە پارە بڵین بۆی هەیە بڵین پارەکە زیاتر ببێ لە سەرمانیان شتێکی وایی، چونکە بۆن منە ئێمە هەموو کاتێک بڵین عقدی پارەی سەرێک بڵین کە هەژدە کردتە مافی خۆمانە هەژدە کردیت وەرگرین لێمانە سەرێ جاری وایە شەشە خوێن جاری وایە نۆخ. یعنی بەزدیەوە بەپێی ئەو ساڵانەی ئێمە ئەوە هیچ حەق نییە، هیچ ڕەوان نییە. من بەو مەرجاتمەتە جامێ هەموو ساڵێک لە کاتی خۆیان من ئەوە نەدەرز وەرگرم ئەوە تەواوکەم. ئەمە وعدە، ئەمە وعدە لە بینی زانکۆ و فێرخوازە. بەڵام ئێمە پرۆسەکان بەو شێوە ناڕوا بڵین هاتووە ئاوایی بڵین ناخیە کرێت لەگەڵمان ناخەیەکی زۆرە بەجدی لە بەڕێوەبردن بە تایبەت بڵین ئەو بەشەی کە بڵین ڕیجستریشن ناوتۆمارکردن بڵین ئەوە تۆمار ئەکات بۆ ساڵی تازە. شوان ئەمێ باسەوە بکەم کە ئەمان واژووشیان کۆ کردوەوە و چەند جارێک سەرۆکایەتی زانکۆکەیان لەم گرفتانە ئاگادار کردوە. بەڵام بەوتی خۆیان تا ئێستا وەڵامیان نەدراوەتەوە. بەر لە ڕووماڵە ڕاستەوخۆ کە تۆ باسی چەند گرفتێکی ترت کرد، پێمان بڵێ چی ئێوەی هێناوەتە ئێرە؟ ئەو بەخێراتنتانەگەم وەکو فێرخوازێکی زانکۆی کۆمار، ئەوەی کە ئێمە هێناوەتە ئێرە ئەوەیە کە ئەمێ پێتان بڵێم، یعنی زۆربەی ئەم تەلەبانەی کە ئیبینن زۆربەیان کێشەیان هەیە لە وەرگرتنی دەرسە لە کریدتەکانە. لێرە ئێمە نیزاممان وایە کە یەکەم جار عقدمان کردووە لەگەڵ جامیعە بێ ماکزیمم هەژدە کریدت وەرگرین. بەڵام تەلەبەمان هەیە کە هاتۆتە ئێرە ئەو بۆ نبوونەوە کاک شابازە کە لێرەیە ئەم سمستەرە هاتۆتە جامیعە سفر کریدتی بۆی هەبوو وەرگری هەتاوەکو ئیمزاکۆ کراوەتەوە دەرس کرابێتەوە تێگەیشتی. تەلەبەمان هەیە 3 کریدتی وەرگرت، تەلەبەمان هەیە 6 کریدتی وەرگرتەوە. بەڕاستی ئەمە کێشەیە و ئەکا لە تەلەبە بەلانی کەم، یعنی ساڵێک لە گراجویشنەکەی دواکەوێ تەلەبە لە کاتی خۆیان تەخەرروج نەکە. اینجا ئێستا ئێمە هاتوون لێرە ڕێکلامێکەکەن ئەڵەن کە بەپێی ستەدی پلانەکەی ئەمان فلۆ چاتەکەیان کە بارەزوی خۆیان دەستکاری ئەکەن، یعنی زۆربەی کات دەستکاری ئەکەن بە تاوەکو بزنسەکەی خۆیان سەرکەوێ بە حسابی ئەم ستەدی پلانەی ئەمان بێت. تەلەبە لێرە بە 4 ساڵ تەخەرروج ئەکا. بەڵام لە ڕاستیە ئەگەر تۆ بێتە باری حەقیانەت تەلەبە بە 6 ساڵیش تەخەرروج ناکات ئەگەر بەپێی ستەدی پلانەی ئەوان بێ کە بارەزوی خۆیان بیانوێ ئەوە بیگۆڕن. ئەمە وای لە تەلەبە کردووە، تەلەبە بەڕاستی بێزار بووە. شوان دیارە ئەمە ڕای بەشێکە لەو خوێندکارانی کە ئەمڕۆ ناڕزایەتیان دەربڕیوە و بەوتی خۆیان دەڵێن بەردەوامە بن لە ناڕزایەتەکان تاوکاتی لەلایەن سەرۆکایەتی زانکۆ و وەزارەتی خوێندنی باڵاوە وەڵامێکی جددیان دەدرێتەوە. دیارە ئەمە یەکەمین جاریش نییە کە زانکۆ ئەهلیەکان یاخود خوێندکارانی زانکۆ ئەهلیەکان لەگەڵ بەرپرسانی زانکۆ و سەرۆکایەتی زانکۆکاندا نیگەرانی دەربڕن. ساڵانە گرفتی لەم شێوەیە دووبارە بێتەوە. بەڵێ شوان سپاس بۆ بابان ئەنوەر پەیامنی رێنارتی لە سلێمانی.